شو بقيسي تاع لا شو زوك كاسي القيسي لي والله قيسي براسك بس يتر من صدفة مروحي ريكون صلاو ليبه سباس عمرو خوغوريوش لي كردي لا بركردو هسه شلونك بجاي بروسي دانانا كي هسکی کوردانی جوانە زۆر خۆشحاڵم وەکو کوردێک وەکو تاکێک کە لەم پرۆسا پشدارم بە شانازیەوە اي كاك نوزاده ولا قالانيا وەڵڵا باوکم حوتی بانی هاو حوتي بياني ئارە بەخوا سرقة دايتاتي من لەگەڵ دایکم هاتم هەمیشە باوکم یەکەم کەسەکە دەنگەیە ئەوەتر مەجایتیانە باش من دايما في السيارة كم متشنم دانانا دانيت هەموو کات هاتوو شنم دانية ئەمە چوارم پێنجم بو چوارەمە تا هاتوو هەموو دەنگدانەکان هاتوومە بخەرەمەوەکە بە مێشکمیش ناکەستا باشا چی بە هەوڵاتیانە لێ وەکو نەرمەندێک هیوادارم کە هەموو تاکێک سەرکەوتوو بێ و تموحی ئەوەی هەبێت کە لە هەر شوێنێکی ئەم دنیابی شانازی بە بوونی خۆت و بە کوردایەتی خۆتکەی هەمیشە هەموو هەنگاوێک قورسە بەڵام گرنگ ئەوەی ئێمە ئەم دەنگدانە ببێتە پاڵپشتێک بۆ وجودی کورد لە عێراق و بوونی دەنگمان هەبێ ئەو دەنگانەمان نەفەوتێت کە کورد جێدەستی خۆی بکاتەوە لە هەموو کۆمەلگا چیتانە بوو نیڕێ یاپراخمە بوو تۆ ناخۆش یاپرا بوو ئەرەوەڵا بەڵیان بوو الحەمدلله گەڵامی بوو یا سەڵاق بوو بێتۆ ناخۆش یاخوافێتان بێ هەر باشە باگە نەکردین چۆ بقیسی تا لێرە شو زۆر کەسی قیسی لێرە قیسی بە ڕاستەکە بەس ئیتر من صدفە ئەمڕۆ واهی ڕێکەوت